ماوەی نزیکەی 10 ساڵە دانیشتوانی پڕۆژەی شاری ئەوین لە سلێمانی لەگەڵ وەبەرێنەرەکە لەسەر کێشەی خزمەتگوزاری گرفتیان بۆ دروست بووە و کاریان گەیشتووە بە دادگا. دانیشتوانەکەی دەڵێن چۆن دەکرێت پڕۆژەیەکی ئاوا پارەیەکی زۆر لە بەشداربووان وەرگیراوە و بەڵام مزگەوت و قوتابخانە و بنکەی تەندروستی تێدا دروست نەکراوە و پاشەڕۆی نەخۆشخانەکانی سلێمانیش بەناو پڕۆژەکەدا دەڕوات. ئەو مزگەوتەکە لەسەر شاری ڕێگەی پێمان نەدا ئەوەش بکەنە شوێنی مزگەوتەکە، ئێستا بۆ ئەوەی وەکو هەوەکو شتێکی حاکەزایی کردووە، هەیکەلێکی کردووە و مزگەوتەکەی بەجێ هێڵاوە. من خۆم لەگەڵ چەند کەسا چوومەتە لای خاوەن پرۆژەکە کاک شێخ عەلی، قسەم لەگەڵیا کردەوە، وتم کاک ئێمە با بێن لە یەک لە نزیکەوە ئاش بینەوە لە یەک کە هیچیش نەبووە، شتەکە بە تۆ ئەکرێ و بە ئێمەش ئەکرێ. وەرە با لاپەڕێکی سپی، شایەتحاڵ چەند کەس لەگەڵ لاپەڕێکی سپی هەڵدەینەوە بۆ ئەوەی لە پرۆژەکە تۆش بێتە پێشەوە ئێمەش تێنە پێشەوە. وتی وەعدی دا کە بێنە پێشەوە. یەکەم جار وتی مەکتەبەکەم، مزگەوتەکە. وتم کاکە مزگەوتەکە من تا ئێستا سێ خێرخواز هاتووە، وتێتی لەسەر ئەرکی خۆم مزگەوتەکەکەم بە بەڕێز کاک شێخ عەلیم وتووە، وتمە تۆ ئەوەی وا لە مزگەوتەکە سەرفیەکەی لە مەکتەبەکە سەرفیکە، خێرخواز هەیە هیچ منەتێکی نییە و بۆ خوا ئەیکا ئەوە ئاوا. ماوەیەک بەر لە ئێستا دانیشتوانی پڕۆژەکە بۆ چارەسەرکردنی کێشەکانیان پەنایان بۆ ئەنجوومەنی پارێزگا و لیژنەی پلان و پڕۆژە برد، ئەوانیش سەردانی پڕۆژەکەیان کرد و لەگەڵ وەبەرهێنەکە کۆبوونەوە، کۆنوسێکیان دا بە وەبەرهێنەرەکە، بەڵام دوای ماوەیەک لە دادگای کارگێڕی سکاڵایان لەسەر ئەنجوومەنی پارێزگا و لیژنەکە تۆمار کرد، بەڵام دووجار سکاڵاکەیان بە لیژنەی پڕۆژە و پلان دۆڕاند و ئێستاش داواکارییەکان هەر وەکو خۆی ماوەتەوە. بەداخەوە ئەم کۆمپانیایە لە جیاتی ئەوەی بێتە ژێرباری ئەوەی ڕێنمایەکانی ئێمە، کۆنووسەکەی ئێمە جێبەجێ بکات، بە پێچەوانەوە ڕۆشتووە لە دادگای کارگێڕی سکاڵای لەسەر ئەنجومەنی پارێزگای سلێمانی، لەسەر لیژنەکەی ئێمە چۆنەڵێ تۆمار کردووە، بە بیانووی ئەوەی کە ئەم کۆنووسەی ئێمە، ئەم بڕیارەی ئێمە دامانە نایاساییە، هاتووە لەم ڕێگەوە ویستویەتی ئیلغای کۆنووسەکەی ئێمە بکاتەوە بۆ ئەوەی نەچێتە ژێرباری بڕیارەکانی ئێمە و جێبەجێی نەکات لە دادگای کارگێڕیە. زیاتر لە 2 ساڵە سەرۆکی لیژنە یاساییمان هەیە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی، نوێنەری یاسایی ئەنجومەن بووە. بەندە کە بانگ کراوم لە دادگا وەکو سەرۆکی لیژنەی پلان و پرۆژەکان، ئەوەی کە بینیومانە چی بووە، دوای هەموو ڕوونکردنەوەیەک و وەرگرتنی هەموو وتەیەک، الحمدللە دادگای کارگێڕی بڕیاری کۆتایی دا لەوەی کە بە بەرژەوەندی هاوڵاتیان بێت. ئەو کۆنووسە ئێمە نووسیمانە کۆنووسێکی یاسایە، پێویستە خاوەنی کۆمپانیاکە پابەند بێ بەوەی کە جێبەجێ بکات. دیسانەوە کۆمپانیا بەمەوە نەوەساوە، تەعنی داوە لە بڕیارەکەی دادگای کارگێڕی، بۆیە بڕیارەکە بۆ ئەوەی تەمیز بکرێتەوە سەر لە نوێ نێردراوە بۆ ئەنجومەنی شورا. دیسانەوە الحمدللە لەوێش ئەنجومەنی شورا بە هەمان شێوە لە مەسڵەحەتی بەشداربووەکانی ناو پڕۆژەی شاری ئەوین بڕیاری کۆتاییان داوە کە ئەو بڕیارەی ئەنجومەنی پارێزگای سلێمانی و بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانی داوێنە بڕیارێکی یاساییە، پێویستە کۆمپانیا بچێتە ژێرباری ئەوەی ڕێنماییەکان جێبەجێ بکات. یەکێک لەو گرفتانەی بەشێکی زۆری بەشداربووانی ئەم پڕۆژانە هەیانە لەگەڵ وەبەرهێنەرەکان، گرفتی جێبەجێ نەکردنی خزمەتگوزارییەکانە، سەرەڕای ئەوەی دیزاینی پڕۆژەکە وا پیشانی هاوڵاتیان دەدرێت کە بەدەرە لە کەموکوڕی، بەڵام بە دەیان جۆر گیرو گرفتەوە ڕادەستی بەشداربووان دەکرێن و دواجاریش وەبەرهێنەکان ناچنە ژێر باری داواکاری بەشداربوون و گرفتی وەکو ئەوەی شاری ئەوینی لێ دەکەوێتەوە و کار دەگات بە دادگا.